مامۆستا گیان، بیرم لەوە کردەوە براکەم ئەچێتە ماڵی خۆیەوە، با من وەکو خوشکێک ئەو دڵسۆزەی بۆ بکەم. منیش حەزم، ڕەفیقەکانم زۆرینەی هەبوون ماشەڵا، جا کە خوشکیان زەواجەکان یا برایان زەواجەکان، جاری وایە تاقمی میوانەکەیان مەتبەخەکە ئایدی ئەوانە، منیش حەزمە کرد دەسەڵاتی ئەوم هەبوایە، وتم وەکو ئەمەم نییە با ئەمەیان بۆ بکەم. ئەخ تۆ حەزەکەی وەکو دڵسۆزیەکە تێ دڵسۆزی، بەڵام نابێ دڵسۆزیە بێ زەرەر لە خۆت بە، زەرەر لە خێزانی خۆت بە، زەرەر لە ماڵ و مناڵت بە. تۆ ئێستا شتێکت کردووە کە زەرەری بۆ خۆت هەیە، بۆ هاوسەرت هەیە، ئەو تا کابرا داوای شتیشی لێ کردووی، ئەو تێسە ناوێری بڕۆیتە بەردەرگاش، ناوێری هاوسەریشت پێت بزانێ. جا لەبەرەوە من بۆ چارەسەری ئەم کێشەی تۆ جارێ یەکەم بە هەموو ژنانی ئەڵێم ئەمە نەکەن، متمانە بە هەموو دەستگێڕێک نەکەن. هەموو دەستگێڕێک وەکو یەک نییە، هەموو فرۆشیارێک وەکو یەک نییە، هەموو کەسێ خاوەن ویژدانی وەکو یەک نییە، هەموو کەسێ ئەخلاق و ڕەوشتی وەکو یەک نییە. ئەمە یەک. دووهەمینیشی بە هیچ شێوەیەک بە هیچ شێوەیەک خۆیان نەکەن بە ژێر قەرزێکەوە کە پێیان هەڵنەگیرێ. ئەوەتا کە پێی هەڵناگیرێ کابرا داوای شتی تری لێکە. ئەمە زۆر زۆر خەتەرە و زۆر زۆریش مەترسیدارە. سێهەمینی تۆ چی ئەکەی؟ تۆ ئەبێ خێرا فریا بکەوی ئەو 415 هەزارە بۆی پیاکەیت و بیەنێ خۆشت نەیتێ، کەسێک بزانە لە خێزانەکەتانە، پیاوێک لە خێزانەکەتانە بیاتێ، بەڵام لەگەڵ ئەوشا دەرزی دابە، وا قسەی لەگەڵا بکە کە جارێکی تر نەوێرێتەوە بە هیچ شێوەیەک نە تەلەفۆن بۆ تۆ بکە نە بوێرێتەوە بۆ گەڕەکە شابێت. کەسێ لە خێزانەکەتانە کەسێکی وا کە بتوانێ ئەمە بۆ بکە؟ کێ بەم مۆزوعی تۆ ئەزانێ؟ ناتوانم بە براکانم بڵم چکە زانم مشکلەی لەکەوێتەوانە، بەس شتێکم ماوە بە گوێی خوشکەکەم. خوشکەکەت؟ بەڵێ، وتومە بڕێکی ئاوا قەرزارم. ئەی خوشکەکەت چێڵێ؟ ئەو ئەڵێ من یارمەتی تێم، چکە وەزعی ماڵی خوشکەکەم باشە سوپاس بۆخوا. باش، ئەی بڵین زاواکەتان، هاوسەری خوشکەکەت کەسێکی چۆنە؟ ئەو زۆر زۆر باشە بۆ خوشکەکەم. کەسێکی باشە. ئەگەر تۆ ئەم مۆزوعی لا باسکەی لەگەڵ خوشکەکەت و هاوسەری خوشکەکەتە پارەکەت بۆ دابین کەن و هاوسەری خوشکەکەت بڕوا، زاواکەتان بڕوا، قسەی لەگەڵا بکە و پارەکەشی باتێ و بەڵام بە هیچ شێوەیەک جارێکی تر بۆی نییە تەلەفۆنت بۆ بکە، ئەتوانێ ئەوەت بۆ بکە؟ بەڵێ، لێی ڕابینم ئەکید، چکە زۆر زۆر کەسێکی باشە، زۆر کات وەکو برایەک دانیشتووە قسەی بۆ کردوین. کەواتە تۆ ئەبێ ئەم ڕێگەیە بگریتە بەر، هەرچۆنێکە کردو ئەو 415 هەزارە بۆی پیاکەن بە خوشکەکەتەوە، حتا با خوشکەکەت بداتێ تۆ دوایی ئەو پارەی بەرەوە بە خوشکەکەت، ئەو مانانی کە هاوسەرە دەتاتێ 30 هەزارە بیەرەوە بە خوشکەکەت، تا قەرزاری خوشکەکەت بی باشترە تا قەرزاری کەسێکی ئاوە بەم شێوازە بی. بەڵام لەگەڵ ئەوەشە ئەبێ ئەم دەستگێڕە پێی بوترێ کە جارێکی تر بۆی نییە بەم شێوازە مامەڵە بکە. جا ئەمە تۆ ئەوەی باش بوو کە هاتیتە ئێرە و کێشەکەی خۆتت باس کرد، بۆی چەندین ژنی تر لێرە گوێی لەم کێشەیە بێ، چەندین ژنی تر ببێ بەوانەیەک بە پەندێک بۆیان کە جارێکی تر نەکەونە هەڵی ئاواهیەوە. جا دوای ئەوەش کە ئەو دەستگێڕە ئاوا بۆ شێوازە قسەی لەگەڵا کردووی تو وەرە خۆمان ڕێئەکەوین، ئەبێ ئەمە ئەبێ زاواکەتان لەو بارەیەش قسەی لەگەڵا بکە کە چۆن ڕێگە بە خۆیان شتی وا ئەکا، کە چۆن غەڵەتی وا ئەکا. جا ئەمە لەگەڵ زاواکەتانە ڕێکەوە کە پارەکەی باتێ و بەڵامی تر بە هیچ شێوازێکی تر جارێکی تر متمانە بە هیچ دەستگێڕێک مەکە بەو شێوازە بێ کە خۆتەڵی لە سەرەتا بە سیرکردنەکەی و بە بەرێکەوت دەست هاوسەتی دەستە بگرێ و دەستی بەردەستەکەی بۆوانەیە تۆ ئەبوایە یەکسەر بتزانیە، بەڵامی تر ئەمە ببێ بەوانەیەک بۆ تۆ بۆ چەندین ژنی تریش.